وڵاتێ کوردان، کوردستان جارا عەول di sala 1639 de bi peymana Qesrî Şîrîn di navbera Îran û Osmaniyan de bû du parçe. Lê piştî 277 salan bi hevkariya hêzên navdewletî bi peymana Sykes-Picot careke din welatê Kurdan hate parvekirin û vê carê jî bû sê parçe. Piştî ve parçekirin û parvekirinan birîna Kurdan kûr bû. Bi qetlîaman xwestin Kurdan tune bikin. Piştî her serhildaneke Kurdî dijmin bi tundî hate ser Kurdan û bi armanca tunekirinê êrîş kir. Piştî serhildana Qoçgirî, Şêx Seîd û Agirî di qetlîama Zîlan û Dersimê de bi 20 hezaran Kurd hatin kuştin. Ev jî ne bes bû, bi peymana Sadabat Paktî çar dewletan Îran, Iraq, Tirkî û Sûriye li hev kirin da ku Kurd nikaribin bibin yek. Her dewletê di nava xwe de bi polîtîkayên asîmîlasyonê xwestin Kurdan bihelînin an jî tune bikin. Ji ber vê sedemê jî bi fetwayan îcaza qetilkirina Kurdan standin. Mal, milk û namûsa Kurdan li xwe helal kirin. Lê ji ber ku bikaribin vê yekê bikin jî navê wê danîn Enfal. Saddam Huseyîn ji bo tunekirina Kurdan di cotmeha 1988 de fermana Kurdan rakir. Bi operasyona Enfalê ji Zaxo heta Xeniqînê di navbera şeş mehan de li gorî çavkaniyên Kurdî 183 hezar Kurd bi awayekî hovane kuştin û gelek caran jî sax binax kirin. Saddam bi şoveniyeke Erebî êrîş dibire ser Kurdan. Gelek caran bi ser gundên Kurdan de digirt û gund ji holê radikirin. Zilam û zarok li çolê sax binax dikirin. Lê jin û qîzên Kurd difirotin serok eşîrên Ereban yên dewletên Xelîcê. ئەویش لە 26 4 1974 کە لەلایەن ڕژێمی بەعسی ئەو کاتەوە لەلایەن ڕژێمی بەغدای ئەو کاتەوە هەڵەبجە بۆردومان کرا بە قەدەغەترین چەکی ئەو سەردەمە کە ناپاڵم بوو. هەڵەبجە بەر ئەو شاڵا و وێرانکاریە کەوت. لە ئەنجامی ئەو بۆردومانەیە بەداخەوە یەکێک لەو بۆمبانە کەوتووە ناو ماڵی ئێمەوە و ئەو کات من تەمەنم یەک ساڵان بوو. من و دایکم لەگەڵ خوشکێکی خۆم لە ماڵی خۆمان ژیانمان بەسەرە برد و باوکیشم لە دەرەوەی ماڵەوە بوو. ئەو کاتە چوو بۆ بازار بۆ کڕینی پێداویستی ئەو ڕۆژەمان. بەڵێ یەکێک لە بۆمبەکان کەوتووە ناو ماڵی ئێمەوە، زۆر بەداخەوە کە لەو کاتەیە ماڵەکە بەسەر ئێمەیا وێران بوو بوو. پیشاندانێکی خەڵکی ئەم شارە ڕژێمی بەعس وەکو ترساندنی خەڵکی ئەم شارە گەڕەکێکی گەورەی بە ناوی کانی عشقانەوە تەقاندبوو و زیاتر لە 60 کەسی زیندە بە چاڵ کرد. دیارە ئەمانە گەشتبوو ئەوەی کە خەڵکی هەڵەبجە بە بەردەوامی لەسەر مووقفیان هەبوو بەرامبەر بە هەڵوێستەکانی ڕژێمی بەعس بە تایبەتی دوای ئەوەی کە لادێکانی ڕاگواست بوو. Tevî alîkariya hêzên Ewropî Saddam Huseyîn nikarîbû di şerê li dijî Îranê de bi ser keve. Raperîn bû, pêşmerge li serê çiyayên Kurdistanê bû û hejmarek pêşmergeyên Kurdan Îranê li nav û derdorê Helepçeyê bi cih bûbûn. Lewra Helepçe di raperîna 1979 de cihê ewil bû ku serî li ser Saddam rakiribû. Her wiha artêşa Îranê jî daketibû nava bajêr. ئەو دێهاتانەی کە لە سنوورەکە بەربڵاو بوون هەمووی هێنابوونە ئۆردوگا زۆرە ملیەکان و توانم بڵێم هەڵەبجە لە قەرەباڵقێکی زۆر زۆردا خەڵک ژیانی بەسەر برد و بەهۆی ئەو بارودۆخەش کە لە شەڕی ئێران و عێراق بوو خەڵکێکی زۆر لێرە ئەتوانم بڵێم لە سەربازی هەڵهاتبوون، فیرار بوون و ڕژێمی بەعس بەرامبەر بەم شارە ڕق و تۆڵەیەکی هەبوو، چونکە لەبیرمان نەچێت لە مێژوو شۆڕشەکانی گەلی کورد هەڵەبجە دەوری کاریگەری هەبووە لە پێشڕەویەکان، لە بەرخودان، لە لە بەرگریکردن لە هەڵوێست وەرگرتن بەرامبەر بەو هەڵوێستانەی ڕژێمەکانی یەک لە دوای یەک بە تایبەتی ڕژێمی بەعس. سەدام ژی دخوست ku tola xwe ji Helebçê hilînê û ji bo vê jî bi awayekî sîstematîk êrîşî Helebçeyê kir. Pêşî bi bombeyên tesîrbilind êrîş kir da ku pencereyên malên wan bişkin. Paşê jî dengê bombeyan hate guhertin û kîmyabaranê dest pê kir. Axîn, nalîn, qîrîn ji Helebçeyê bilind dibû ber bi عەرشی خودێ ve. بۆیە ئەتوانم بڵێم ڕژێمی بەعس بۆ بیانوویەک ئەگەڕا بۆ بۆ شاری هەڵەبجە بۆ ئەوەی کە بە هەر شێوەیەک بێ ڕق و تۆڵەی خۆی لەم شارە بکاتەوە دیار بوو ئەوە بوو. Piştî Hîroşîma û Nagazakî, Helebçe bajarê sêyemîn e ku bi bombeyên kîmyewî hatiye bombebarankirin. Gaza kîmyewî bi bêhna sêvê hatibû bêhnxweşkirin û bi ser serê kurdan de hatibû barandin. Bonê û bonê û sêw sêw yani bonê sêw وەکو سێو وایە وەکو سێو ها سێو لە تەکەیت ئەڵێ بۆنی ئاو بووە. Serokê Komeleya Qurbaniyên Helebçeyê Loqman Ebdulqadir Mihemed jî di 21 saliya xwe de rastî êrîşa kimyabaranê hatiye û şeş kes ji malbata xwe winda kirine. بەداخەوە لەبەرئەوەی ماڵی ئێمە لەناو ئەو چەکی کیمیایە زۆر مابووینەوە لەو ژێرزەمینەی ئێمە پێنج کەس بران بۆ دەرەوە ئەو کاتەی کە نەخۆشەکان بران بۆ دەرەوە لە ڕێی ئێرانەوە تقریبا 25 نەخۆش بران پێنجیان لەوانە بوون کە لە ماڵی ئێمە بوون لەو ژێرزەمینەی ئێمە من برام بۆ ئەڵمانیا خوشکێکم برا بۆ بەریتانیا خوشکێکی خێزانم برا بۆ نەمسا کچێکی مامم برا بۆ نەرویج تا بڵێم ئەمانە وەکو وەکو ناساندنی مەزڵومیەتی ئەم شارە بۆ دنیای دەرەوە. Çima ji bo vê êrîşa kîmyabaranê Helebçe hatibû hilbijartin? Bersiva vê pirsê hesan e. Helebçe bûbû parêzgeheke mehkûmên derdorê. Gelek kesên siyasî ji bo ku xwe ji êrîşên Seddam biparêzin xwe spartibûn vî bajarî. Her wiha pêşmergeyên Kurdên Îranê jî li vî bajarî bi cih bûbûn. Heta gelek gundiyên derdorê Helebçeyê jî hatibûn bajêr. Ango bajarê Helebçeyê derî û dergehê xwe ji her kesê mexdûr re vekiribû. باسی ئەو ڕۆژە تەبەن باسێکی دوور و درێژە بەس من زۆر بە کورتی لە خزمەتی بەڕێزتانا بیگێڕمەوە. ئێمە سێ ڕۆژ بوو پێش ئەوەی ڕووداوی کیمیابارانی هەڵەبجە دەست پێ بکا شەڕێکی سەخت لە نێوان بڵێن سوپای عێراق و سوپای ئێرانە هەبوو تۆپباران و ڕاجیمە و حاڵەتێکی ناخۆش بوو زۆرە لە خەڵکی شاری هەڵەبجە لە ناو ژێرزەمینەکانە شەو ڕۆژیان بەسەرە برد من چاک لە یادمە ڕۆژی پانزەی سێ کە شاری هەڵەبجە تەواو گیرا بوو بەدەستی هەم بڵێن لایەنەکانی وەکو یەکێتی و پارتی لە ناو ساحەکە هەبوون و هەروەها لایەنی ئێرانیش کە ڕۆڵی سەرەکی بینیوە لە گرتنی شاری هەڵەبجە ئێمە لە پانزەی سیا لەگەڵ ئەو بڵێن برادەرانەمانە ئەوانەی کە هاوتەمەنی خۆمان بووین چوین بۆ گەڕەکی سەرا بۆ ئەو شوێنەی کە کۆمەڵگەی فەرمانگەکانی تیا بوو ڕۆشتینەوە بۆ لای قایمقامیەت و منەزەمەی ئیستیخبارات و ئەوانە هەمووی بڵێن گیرا بوو خەڵکێکی زۆر لێ بوو گەڕاینەوە بۆ بۆ ماڵەوە لە ڕۆژی شانزەی سیا چاک لە بیرمە ئێمە لەو هۆڵەی کە هەر لەم ماڵەیە کە بڵێن دانیشتوین لەو هۆڵە گەورەی کە دانیشتبووین. بەخوا هیچ گوناحێکی نەبووگێ بەخوا بڕوا ناکەم لە هیچ وڵاتێکا مسوڵمان و ئەهلی هەڵەوجەی تیایە بۆ فەقیری بۆ دەست و دڵ جوانی بۆ مسوڵمانەتی هیچ عەیبەیەکمان تیانە و هیچ عەیبەی لەم شارا نەبوو بڕوا ناکەم هیچ مەملەکەتێ بگا باڵەوجە بۆ بسوڵمانەتی هەر لە خوتو خۆڕای وایان لێ کردی هەر ئەوەوە دراوسێ ئێرانین و ئیتر لەبەر ئەوە شەڕی ئێران و ئێراق و. لە ئێمە تەواویان کردوتەوە ئەینە بەخوا هیچ خراپیە لە هەڵەبجە نەوگ وەڵای ئەوەنە هەڵەبجە چاکە بۆ خەڵک و بۆ لێ قۆمیاوە بۆ شت هیچ وڵاتێ باش نی هەمووی بسوڵمان هەمووی ڕێک و پێک. وەڵای وەزع و حاڵەتەکە زۆر ناخۆش ناڵێم ئێمە شەوێک و دوو ڕۆژ لەناو ئەو سەیارا بووین خاڵۆژنم وتی بە ئێمە وتی بۆ ناچن وعنی هەر بە حسابی جاران چەند جارێ ناو هەڵەبجە بۆردومان کرابوو هەشت ساڵ لەگەڵ ئێران عێراق شەڕ بوو هەر لەناو هەڵەبجە بوو هەڵەبجەش حدود بوو زۆربە شەڕەکە کەوتبوە ناو هەڵەبجەوە. یانی مەبەست من لەوە بوو کە ئێمە لە تەمەنێکی منداڵا بووین و ئێمە هیچ تاوانێکمان نەبوو و هاوشارەکانی ئێمە هیچ تاوانێکیان نەبوو لە ناو شاری خۆمان و لە ناو ماڵی خۆمان هاتن بە دڕندانەترین شێوە شارەکەیان بەر گازی کیمیایی کرد. ئەوەی کە شایانی باسە ئێمە باسی کەین لێرەیە. هەیە پارچەی بەرکەوتووە یانی زووتر بڵێن لە دەست چووە بەڵام ئەوانەی لە ژێرزەمینەکانە بوون لە پارچە شتی وا پارێزرا بوون بەڵام بەوەی ئەو چەند جۆر غازی کیمیایی کە وەشێنراوە غازیش عادەتی وابوو کەوا ئەنیشت لەو شوێنە کام شوێن چاڵ بێ کام شوێن نزمتر بێ لەوێ کۆ دەبوویەوە کاریگەری خراپی لەسەر ئەو ژێرزەمینانە هەبوو کە خەڵکێکی زۆر زۆری تیا بوو بەڵام بە شێوەیەکی گشتی کاتێک کە خەڵک هەستی کرد کیمیایی وەشێنراوە ژێرزەمینەکانیان چۆڵ کرد و خەڵک ڕای کردە دەرەوە ئێتر خەڵکێکی زۆریش لە کۆڵانەکان ینی من خۆم بە چاوی خۆم بینیومە دەیان و سەدان خەڵکم بینیوە کە لە کاتی کیمیابارانە هەیان بۆ کەوتووە هەیان بۆ یانی هەر ڕاست یەکسەر لەوێ وەفاتی کردووە یا هەشیان بۆ لەوێ بریندار بۆ کەس نەبووە هاوکاری بکە هەشیان بۆ شێت بووە یعنی من بە چاوی خۆم ئەوم بینیوە کە لە نزیکی ماڵی خۆمان لەم خانووەی ئەو دیوەوە کوڕ و کچێکی گەنج هەردووکیان بە نینۆکەکانیان بە دەستیان زەویان هەڵەکۆڵی یعنی من سرم سوڕەما لەوەی کە چاویشیان پڕ بوو لە خوێن پێم وایە تێک چوو بوون دوای کە لەو سەرەوە گەڕامەوە بۆ بەیانیەکەی هەردووکیان وەفاتیان کردبوو. Îranê derdora bajêr xistibû bin destê xwe, ji ber vê yekê jî hin leşkerên Seddam jî di bajêr de esîr mabûn. Bajarê ku bi mêvanperweriya xwe navdar e, ew leşkerên ku bi qesta kuştinê wan hatibûn, pêlav xistine lingê wan û sifreyên xwe ji wan re jî vekiribûn. Bi gotineke din xelkê Xelepçeyê mêvanpeweriya xwe nîşanî dijminê xwe jî dabû. Lewra ew neviyên Silhedînê Eyûbî bûn. Her wekî ku me gotibû di şoreşa kurdî de cihekî taybet yê Helebçeyê hebû. Di raperîna 1979 de cara ewil ji Helebçeyê êrîş hatibû kirin. Di her warî de helwesta xwe ya şoreşgerî nîşan dabû. Ji bo dijminê gelê Kurd êrîşa bi kîmyabaranê armanca tefandina serhildana Kurdî bi xwe bû. Ev çavtirsandin berî kîmyabaranê jî hatibû kirin û li derdora Helebçeyê gelek kes sax hatibûn binaxkirin ji aliyê leşkerên Seddam ve. Komgerên zindî hebûn. کە مەبەستی عێراق، هەدەفی عێراق لە کیمیابارانی هەڵەبجە چی بوو؟ دیارە ئێمەش ئەمانزانی مەبەستی ئەوەیە کە میللەتی کورد لەناو بەرێت. ئێمە ژیانێکی زۆر ناخۆشمان لە ناو نەخۆشخانەکانا بەڕێ ئەکرد و چاوەڕێی مردن و مەرگمان ئەکرد، لەبەرئەوەی ئێمە کەسوکارمان هەموو لە پێشچاوی ئێمە شەهید بوون و ئێمەش باری تەندروستیمان زۆر ناجێگیر و زۆر خراپ بوو، بۆیە مودەیەکی زۆر ئێمە لە ناو نەخۆشخانەکانا ماینەوە و دواجاریش لەوێ کە باری تەندروستیمان کە جێگیر بوو بەڕێیان کردین بۆ یەکێک لە مزگەوتەکانی ئەو شارەی کە لێی بووین هەتا ئەوەنەی کە لەژێر چاودێریا بوون و لە بەرۆی نەخۆشخانەکان خەڵکێکی زۆر لە هەڵەبجەیەکان لەوێ بوون بە هۆی ژەهراوی بوونیان و بەهۆی ئەوەی کە تەسیری گازی کیمیایی لەسەریان دوای ئەوەی کە ئێمە لە مەرگ ڕزگارمان بوو بردینیانە ناو کەمپەکانەوە. کاک ئومێد فەرموو هەدەفی عێراق، مەبەستی عێراق لە بۆمبارانکردنی خەڵکی کورد چییە؟ وەڵای ئەیەوێ کورد لە ناو بەرێت ئێمە لە کە لە هەڵەبجە بووین لە ناو هینا ژێرخانا بووین ئەوە بۆ دوو هەفتە ئەچێ نانمان نەخواردە هیچ هەموو برادەر و خوشک و. برا هەمووی لە ناو پیکابێ سەیارە بووین کە هینا و غازی ڕشت پیامانە ئیتر سەیارە سەیارە بردینی غاز ئیتر هەمووی لە ناو مرد ئێمەش شەوە تا بەیانی من و ئەم هاوڕێم لە ناو پیکابا لە ناو ئەو مەیتانە هەر هاوارمان بووە کەس نەبووە بە دیارمانۆ. Ji Helebçeyê tolhildan, heyfilandin hebû. Sedemeke êrîşa kîmyabaranê jî êrîşa dawiya pêşmerge bû ku bi alîkariya leşkerên Îranê kiribû. Li Helebçeyê aramiyek hebû. Bêdengiyek hebû, bi gotineke din bêdengiya beriya herbê hebû. ڕۆژی پازدەی مانگ کۆماری ئیسلامی ئێران هێرشێکی بە هاوکاری پێشمەرگە کردە سەر ئەم سنوورە و حکوومەتی عێراقی ئەتوانم بڵێم نەیتوانی بەرەنگاری ئەو هێرشەی ئێران بێتەوە لە ماوەیەکی زۆر کەم ئەم سنوورە کەوتە بەردەستی ڕژێمی ئێران. و ئەتوانم بڵێم لە ناو شاری هەڵەبجە هیچ دیمەنێکی سەربازی دیار نەبوو دیارە ئێران کە هێرشی کرد لەگەڵ پێشمەرگە بەرەو بەرەو سەنگەرەکانی پێشەوە ڕۆشت و ئەم ناوە ببوو بە ناو مەنتقەیەکی ئارام تا ڕادەیەک. Rejîma Baasê di herba Îranê de gelek çekên cûrbecûr bi kar anîbû. Lê dîsa jî nikarîbû di zora Îranê bibe. Ev jî bû sedemeke ji hersa Seddam. Seddam heyfa xwe ji kurdên belengaz dihiland. Gel ji bêdengiyê bêhneke nexweş dikir. Her wiha tirsek di dilê wan de hebû ku Seddam tiştekî bi serê wan de bîne. Loma jî gelek kesan bajarê Helepçeyê diterikandin û berê xwe didane cem dostê xwe yanî çiyayên Kurdistanê. بەخوا هیچ گوناحێکی نەبووگێ بەخوا بڕوا ناکەم لە هیچ وڵاتێکا مسوڵمان و ئەهلی هەڵەوجەی تیایە بۆ فەقیری بۆ دەست و دڵ جوانی بۆ مسوڵمانەتی هیچ عەیبەیەکمان تیا نەبوو هیچ عەیبەی لەم شارا نەبوو. هەمووی زۆربەی زۆری کەوتە دەست کۆماری ئیسلامی و ژمارەیەکی زۆریشی لێ کوژرا. دیارە ڕۆژی شازدەی مانگ خەڵکی هەڵەبجە لەبەرئەوەی پێشینەیەکی هەبوو بەرامبەر بە ڕژێمی بەعس و ئاشنا بوو بە دوژمنایەتی ڕژێمی بەعس بەرامبەر بەم شارە، خەڵک محاولەیەکەی کە لە شار دوور بکەوێتەوە. بە حەقەت یانی ئێمە یەکێک بووین لەو خێزانانەی کە لە بەرچاومان بوو کە ڕژێمی بەعس تۆڵەیەک ئەکاتەوە بەرامبەر بەم شارە. نێرگز لە باژارê Helebçeyê diçilmisîn. Axîn û nalîn ji bajêr ber bi erşê Xwedê ve bilind dibû. Felek ji bo Helebçeyê dinalî. Lê ew bêkes û bêheval bû. Gel li hev xwedî derdiket û mêvanpeweriya xwe nîşanî hev didan. Her kesî jêrzemînên xwe ji dost, cîran û hevalên xwe re vekiribûn. Jêrzemînên malan bûbûn bargehên taxên Helebçeyê. Her kesî ji bazarê danûstandûn dikir û xwe ji demeke dirêj ya herbê re amade dikir. Lê nizanînbû ku Saddam wê bi awayekî hovane bi kîmyabaranê êrîş bike. Saddam ew xafil girtibûn. Sêdê ew roja wela her em qele em wexta nebû teyareke hat dinya berê sûraya û beyne û dwayê tirê minalەکانمان ڕۆن باد پیران بردی بۆ ژێرزەمینیان بوو لە سوچە چین بۆ ئەو ژێرزەمینە ئیتر من و کچە ماین و کچەک و ئەم حاجیە لەگرا ئەم حەم ئاویش ڕۆی هەر یەکێ بە لایەکە هەتا کە قەسپەکەی کرد من خۆم تر تەنها مامە قەسپەکەی کرد ڕۆشتم بۆ سەرۆ بۆ لای مناڵەکان تمزام چیان لێ هاتووە لە دوورەوە ڕێم ئەنواڕم هەموو ئەو کۆڵانانە خەڵک وەکوو مەڕ و گاگەل هەمووی کەوتووە خەڵک چووم بۆ لای مناڵەکانی خۆمان بانگم کردن ئەنواڕم هەر حەوتیان گیانیان تیا نەماوە هەر حەوتیان مردوون ئیتر شەو ڕۆژێ شەوێ لایان تا بەیانی هاتم بۆ ئەو باخە خەڵکی زۆری تیا وتم فریام کەون ئەو مناڵانەم ئەوتیان کەس فریای کەس ناکە ڕاکەن ئەم تم حەمەش دەرچوو وتیان حەمە بۆ تم نا حەمەم بۆ مەن با تیا نەچن ئیتر خۆم ڕۆیم شەو لایان خەوتم لە نا ناخەوتم تم با ڕۆژ بێتەوە خەڵک پەیاکەم لەم حەوشە بیانی دان پۆشین هیچ کەسم دەست نەکەم ئیتر ڕۆیم بۆ ئەو دێ خۆمانە بۆ عەبابەی لێ وتم ئیسە ئەو خەڵکە من ئەناسێ تێوە دەم و نەمزانی هەمووی لێ خۆمە ئەمزانی هەر خۆمم کە ڕۆیم تر لە نیوەی ڕێگە کەوتم چاوم لێی بینی کەوتم کەوتم ئیتر ئێرانی ڕەو بوون و فارسی وتیانەمە مردووە ئاوا دەستم بەرز کرد و. تیان نەمردبوو تر بردمیان بۆ ئابابێلی لەوێ کوڕێ لەوێ فڕیان دام لەوێ بردمیان جەماعەتێ هاتن تیان ئەیبرد بۆ تاران یەک گەڵابە شەل و پەت و مردوو هاتبوو تیان لەڵیان بڕۆ بۆ تاران تم ناڕۆم بۆ تاران بەم خەرە سارە چمە بۆ لای جەنازەکان نەیان هێشت کاتێ ڕم لە ئێران تر لە شاری پاوە پاوە ناوە بیستبێ فڕای ئاوە زۆر خەڵکیان دابەزار بوو لە گەڵابەیەکە پڕی گەڵابەیە خەڵکیان دابەزاند من چاوم نەیبینە هەر قسەیشم بۆ نەکرا ئەمانەم هەموو بوو بۆ بلوق چاوم نەیبینی هیچ ئیتر چەند ڕۆژ دوو سێ ڕۆژ ئەگەڕیان بێ خواردن بێ دانیشتن بێ ئیسراحەت لە شارە. هەر لە ژێرخانەکە دامربوونەوە لە ژێرخانەکە کیمیاکە وا لێیابوون. هەر لە ژێرخانەکە نەمابوو. ئێمەی تر کە هاتینە دەر بەرەو ئێران ڕامان کرد. چووین بەرەو ئێران. گشتی وە پێ پەتی، گشتی وە داماوی. تەبعەن بەهار خەڵ شانزەی سێ پێنج ڕۆژی مابوو بۆ بیستویەکی سێ کە لای هەموو گەلان مەشهورە کە بەهار ئەتوان بڵێم جەژنی هەموو گەلانە هەر تایبەتیش نییە بە کوردەوە یان بە عەرەبە یان بە فارس هەر خۆی جەژنی هەموو تر ئێمە لەو کاتا چاوەڕێی بۆنی نێرگزمانە کرد کە بڕین بڕین بەدەشتا بە تایبەتی ئەم منتیقەی ئەمە منتیقەی شارەزوور لە تۆزێ دوورکەویتەوە نێرگز خۆی ڕواوە هەتا گەر جەنابتان بزانن کە یەی لەسەر جادەکانە نێرگزیان بەدەستەوە مناڵان بۆ فرۆشتن چونکە ئەوە نزیکە لە مەنتیقەی خۆیانەوە. کەچی بە عەکسەوە بۆنی کیمیاوی و غەردەل و ئەمانە ئەمانەمان 20 جا من بەڕاستی ئەمەوێ قسەیە بکەم لێرە ینی ئێمە ئێستا کاتێک لێرە ئەبینی تا ئێساتی لەم شارە ئێمە چارەسەری نەخۆشەکان نەکراوە. شتی ئەکڕی خەڵک لەبەرئەوەی کە چەند ڕۆژێک بوو دوکان و بازاڕ نەکرابوویەوە خەڵک محاوەلەیە کرد شت بکڕێ و ئامادەکاری بکا بۆ حەزەر هەموو کەس حەزەری ئەکرد لەوەی کە شتێک ڕوو ئەدا بەوە من و باوکیشم هاتینە بازاڕ هەندێک مریشکمان کڕی و هەندێک پێداویستی ژیان کە ئەو کاتە زۆر گرنگ بوون بۆ بۆ ئەوەی کە ئەگەر بچیتە دەرەوەی شار پێت بێ. ڕۆژا شازدەهی ئادارێ لە سەعات یازدە و نیڤان دە باڵەفرên ڕێژیمێ هاتن سەر باژارێ حەلەبجەیی û bomboyên napalm yên tesîrbilind bi ser bajêr de barandin. Êrîş bi awayekî sîstematîk ya leşkerî. شانزەیم سێ من ئەو کاتە تەمەنم مناڵ بووم وەکو وەکو هەموو خانەوادەیەک لە خانەوادەکانمانە بە بۆی ئەوەی کە قەسفی لەسەر بوو هەڵەبجە لە لەگەڵ خانەوادەکانمان هەموویمان ئەچوینە ژێر زەمینەکان بۆ نانی نیۆڕۆ ئەچوینە ماڵ و ئەم دوای نانی نانی نیۆڕۆ ئەگەڕێنە ژێر زەمینەکان بەڵام ڕۆژی شانزەی سێمە وەکو هەموو خانەوادەکانی کە چونکە ئەو شێر زەمینانە لە چاو ئەو مەعمەلی پوختەکردنی توتنەکەی پێوەن پێشیمایەکە دراوسێمان بوو ئێمە و مەعمەلە ڕۆژی شانزەی سێ ئێمە هاتین بەیانێکی چوینە ژێر زەمینی مەعمەلی پوختەکردنی توتنەکە ئیتر تقریبا سەعە یانزە یانزە و نیو چووم ماڵی خاڵی باوکم بۆ نان خواردنی نیوەڕۆ ئیتر لە کات سەری نان خواردن تەبعەن قەسفی لەسەر بوو ئەو مەعمەلە مەعمەلێکی گەورە بوو یعنی سەر بۆ بەرزە کردەوەنە ئەوەنە قات قاب بەرز و پتەو دروستکە هەمووی سڵاو بوو هەرچەند قەسفی لەسەر بوومانە بەس تارەکە کە قەسفیە کرد یعنی زەرەری لێ نەیە زەرەری لێ نەیە تا هاتین تقریبا سەعە یانزەوانە بەس شوشەی بیناکە کەوتە خۆرێ ترەوی کەی زەرەر نەبوو تر یانزە یانزە تقریبا شتێک چارێکی 20 دقیقەوانە دەستمان هەڵگر لێ وتمان بڕین با بڕین لەوێ نەماڵی خاڵی باوکم نانەخۆین و ئەگەڕین ئێمەش وەکو ئەو خانەوادانەی کە لەژێر زەمینەکە بوون هەموومان هاتینە دەرەوە بۆ ماڵی خاڵی باوکم بە بۆ نان خواردن بەڵام لەسەر سفرەکە نان تێکرا و نان بخۆینەوەمانە تارەکە دووسێ جا گەڕایەوە قەسری هەڵەبجەی کردمانە. نیمەڕۆکەی دەعوەت بین لە ماڵی خوشکەکەم، کەس بەوەی نەئەزانی کە ڕژێمێکی بەعس سەدامی دیکتاتۆر کیمیاوی بوەشێنێت بەسەر هەڵەبجە، ئەوە بوو پێش کیمیایەکە چاودەری هەڵەبجە بە تۆپ و ڕاجیمە و. ئێران ئەیهاوێشت، ئێراق ئەیهاوێشت، گوێمان لێی نەبوو، ڕاستی ئەونە ڕاهاتبووین لە حەفتاکان و ئێمە هەر وەکو شاری هەڵەبجە. ئێمە ئەو ڕۆژی شانزەی سێ لە ماڵەوە بووین، لە شەوەکەیا لە ڕۆژێ بەرنگتر تەقە ڕوویا تەقە تەقە و تۆپ ڕوویا لە ماڵەوە دانیشتبووین هەر ئەمان و شەڕ هجوومە و شتی وایە ئالەم دڕۆڵۆ لەم کلکەی باڵان بوو. وەڵا هەتاکو نیوەی شەو هەر بەردەوام بوو حەتا بەیانی زیاتر و زیاتری کرد وەڵا بەیانی ئیتر گوندەکەمان چۆڵی کرد دریاینە بەر تۆپ لوێوە ئیتر ماڵاتمان هیچی نەما گشتی کوژرا هەمووی ڕای کرد بۆ ژێر زەمین هەمووی ڕای کرد بڕاتە ژێر زەمین و لە حەوتی ئەو تۆپانە تۆپەنی ئێران بوو تۆپەکان دێکەمان چۆڵ کرد ئێمەش هەڵسان ڕۆشتین باوکی مناڵەکان سیارێکیان سیارێکی هێنا و ڕۆیشتین چوین بۆ هەڵەبجە بۆ ماڵی دایکی باوکی مناڵی یانی بێژنە خەزوو لەوێ ژێرزەمین هەبوو چوینە ئەو ژێرزەمینانە وەڵا تا ئەمەمان کرد و ئەو شەوە لەوێ بین و ئیتر بەیانی دایە چێشتەکە هەڵەبجە گیریا وتیان گیریا هەڵەبجە تەقریبی دەوری سەعات یانزە دە هەر ئەوەیە بوو. ئیشەڵا هیوادارم ئەم مقابەلەی من بێتە مێژوویەک بۆ هەموو کوردستانی گەورە ئیشەڵا بزانن چە زوڵم و زۆرێ لە میللەتی کورد دەکرێت لە هەر چوار پارچەکە. ئێمە پێش ئەوەی کیمیایی قەسفی کیمیایی و هەڵەبجە بگیرێت دەست پێکا ئەمە یانزە نەفەر بووین لە عایلەکەی خۆمان ژیانی ئاساییمان هەبوو باوکم دەلاک بوو لە ناو شاری هەڵەبجە دوکانی دەلاکیە بوو خۆشمان لێرە دوکانێکمان هەبوو خوشک و براکانم خوێندکار بوون خۆشم خوێندکار بووم ئەو کاتە تاوەکو ڕۆژی پانزەی مانگ، پانزەی مانگ قەسفی لەم شاخانە و لەم چیانەوە تەقە دەستی پێکرد و ناو هەڵەبجەش بە تەواوی گیرا و کەوتە دەستی پێشمەرگە و کە بۆ ڕۆژێ پێش کیمیایەکە پانزەی مانگ تەیارەی عێراقی هات بەسەر هەڵەبجە سوڕایە و ڕۆشت بۆ ڕۆژی شانزەی سێ تقریبان سەعات نۆ نیو بوو لە نۆ نیو نۆ ئەو ناوە بوو تارێ عێراقی دووبارە هاتۆ قاقەزی هەڵیایە خوارۆ ئەو قاقەزە کە هەڵیایە خوارۆ لەبەرەی بزانێ ئیتیجای هەوا بۆ کوێ چێت بۆی کیمیایەکە وا بوەشێنن کەس لە هەڵەبجە دەرنەچێت چونکم سایەق تەیارێکی عێراقی کەوتە دەست کەوتە خوارەوە لێرە کەوتە دەست ئێران وتی مقابلیان کرد وتیان بۆ واتان کرد لە هەڵەبجە وتی بۆ هەڵەبجە کەسی تیا دەرچووە ئێمە وا وەشاندوومانە کەس لە هەڵەبجە دەرنەچێت پێوەڵی لە سا هەشتای خەڵکی هەڵەبجەش دەرچووە پیدەیەوە خۆیان لەگەڵ ئیرادی خۆیان نەوا ئێمە کیمیاکەمان وەشاندووە کەس دەرنەچێت لە هەڵەبجە ئێمە ئەوە بوو هەتاوەکو 20 بۆ دوانزە یانزە و نیو ئەلۆ ناوە بوو دایکم باین کردین نان بخۆین عایلەی خۆمان. کە تەیارەکە هاو گشتمان چووینە ژێرخان کە تەیارەکە ڕۆیەوە مەلا عەلی گیان وتی وەڵا ئازا بووین گشتی هاتە دەر کە هاتە دەر کیمایەکەی وەشان کیمایەکە وەشان گشتمان تیا گشتیان تیا چوون یەکیان من ئەو من هیچ بۆ بەغز بووم هیچ چوو ئەمە ئەو کوڕشە هاتە سەر کە هاتە سەر مەیتەکان ئەمیش هەردوو چاوی کوێر بوو گشتی ڕاکرد ڕووی بۆ ئێران کە ڕووی بۆ ئێران هەمتر گەڕان دینانەوە وتیان ئازا بووین ئێ کە ئازا نەبووین هەمتر تارەکە و ڕەمی کرەوە سەر هەڵەبجە کشی بۆ بەغد بوو. چوینە ناو ژێرخانەکەی ئەوان و سێرەکەین کۆمەڵێک ئینی تایە خێزانداری تایە لەوێ ئە لەو کاتە کە ئێمە دانیشتبوون و بەردەوام تۆپ و تەیارە و ساروخ و هجوم و ئەمانەکرا لە ناکاو خێزانەکەی زۆر زیرناوی دادە شیرین بوو وتی بۆنی کیمیاوی هاو کە کیمیاوی هاو ئێمە زانیمان بۆنی کیمیاویە بۆنێکی زۆر خۆش بوو تەمەن ئەو کیمیا چەنەها جۆری هەیە جۆ هەیە هەبوو بۆنی خۆش بووین و بۆ ناخۆش بوو ئەوەی ئێمە کە یەکەم جار بۆنمان کرد بۆنێکی خۆش بوو ئیتر وتی دەی خاولی تەڕکەن پەلەپەل خاولیمان تەڕ کرد و جلی ترمان تەڕ کرد و دیامان بە دەممان و ئیتر باس کەزە بوو لە تحملی نەکرد ئەبورایەوە و ئیتر ئێمەش من و دایکم و باوکم و لەگەڵ ئەو خاڵێما و خێزانەکەمان پێکەوە بوون وتیان کاکە وەرنە دەرەوە لە ناو ژێرخانەکان با بڕۆین چونکە یەکەم جار حکوومەتی بەعس هاو بە ناپاڵم هەڵەبجەی وێران کرد بۆچی لەبەرەوەی هەرچی شوشەیە بشکێ هەرچی شوشە هەیە بشکێ. ئیتر شوێن نەمێنێ کە هەوای تێ نەچێت. بۆیە ئەگینا خۆی ناپاڵمیان لە شوێنێک وان هەر کەسیشی تیا نە دوژمنیشی تیا بوو نە کەسیشی تیا بوو. لەوێ لە نزیکەی یانزە و نیوی بەیانیان بەیانی بوو لەو کاتە هەستمان بە دەنگی تەیارە کرد کە فڕۆکەکان هاتن دەنگێکی زۆر ناساز و ناخۆشیان هەبوو ئێمەش بە بڵێن زۆر بە پەلە خۆمان گەیاندە ئەو ژێر زەمینەی کە دواتر جەنابتان وێنەکەی دەرەخەن و خەڵکی ئەم گەڕەکەش ئەم دراوسێیانەش هەموو هاتبوونە ناو ئەو ژێر زەمینەوە لەو ژێر زەمینا بووین هەر لە سەعات نزیکی یانزە و نیوەوە هەتا نزیکی دوو هەتا نزیکی دوو کە لەویا بووین دوایی زاوایەکمان هەیە مامۆستا وشیاری ناوە ئەو لەگەڵ خوشکەکەم و لەگەڵ خێزانێکی تریش بڕیاریان ناوتیان ئێمە ئێرە بەجێیاڵین ئێرە شوێنێکی باش نییە بڕیاریان نا ئەوێ بەجێ بێڵن و ئەوان ڕۆشتنە دەرەوە و ماڵی ئێمە یعنی من و دایکم و باوکم ماینەوە لەگەڵ چەند دراوسێیەکە لەو ژێرزەمینە ماینەوە تا نزیکی عەسر نزیک وابزانم سەعات چوار و ئەوانە بوو دراوسێیەکمان هەیە کە کاک شێخ ئەنوەری ناوە ئەو داوای کرد لە باوکم کەوا بڕوا بڕاتە ماڵەوە فانۆسێک چرایەک بێنێ بۆی ئێوارە یعنی بە تاریکی دەرنەکەین بەڵکو شتێکمان پێ بە ڕوونکەرەوە بێ بتوانین بچینە دەرەوەی شار و تا بزانین وەزعەکە چی لێ ئێ بەڵام کە کاتێک کاک شێخ چوو بۆ ماڵەوە ئەو چرایە بێنێ کە گەڕایەوە کاک شێخ ئێمە گوێمان لێ بوو هەستمانە کرد کەوا کاک شێخ ئەگریە و هاوارەکە کەوا خەڵکی نەخۆتان دەربازکەن خەڵک هەمووی تیاچووە ڕابکەن کە ئەو قسانەمان بیست خەڵک هەموو ژێرزەمینەکەیان چۆڵ کرد تەنیا باوکم و دایکم و من ماینەوە لێرە لەو بیرەی کە ئێستا لێرەیە دوای ئەتوان وێنەکەی ببینن سەتڵێ ئاومان هەڵگۆزی و دەرگاکانمان داخست و ئێمەش بەڕێکەوتین وەکو ئەو خەڵکە لەو کۆڵانەی کە لێرە ئەچیتە دەرەوە بە دەستی چەپا دوایی بەرەو خوارە بیتەوە ڕۆشتین لە کەمێک تێپەڕین جەنازەیەک کەوتبوو، خەڵکێکی زۆریش لە دەرەوە کەوتبوو. دیارە ئێمە بەهۆی ئەوەی کە ماڵەکەی ئێمە ژێرزەمینێکمان هەبوو، ژێرزەمینەکە خەڵکێکی زۆر ئەهاتە ماڵمان بە حەکمی ئەوەی کە بۆ خۆ پاراستن ئەوە بوو ئەو ڕۆژە ڕۆژی شازدەی مانگ من و باوکم تەبعەن پێشەوە بۆردومانێکی زۆر لەسەر ئەم شارە هەبوو بۆردومانەکە لەلایەن هەردوو لاوە هەم حکوومەتی ئێرانی و هەم حکوومەتی عێراقی خەڵکێکی زۆر لەو بۆردومانە شەهید بوو بوو بەهۆی بۆردومانەکەەوە ئێمەش لەگەڵ باوکم وەکو سەردانی ئەو کەس و کارانەی کە لە شار بوون سەردانمان کردن دیارە ماڵی خاڵۆیەکم لە گەڕەکی کۆکۆیەکان بوو و لەگەڵ چەند کەسێکی پوشدا ئەوانە سەردانمان کردن. باڵەفرێن عراقی گەلێکی نزم دفرین. لێ مودەخەلەیا leşkerên Îranê nebû. Ev jî vê tînê bîra me gelo Îranê dixwest ku zilma Seddam bi cîhanê bidê naskirin û îspatkirin. Gelo Helepçe jî ji bo vê armancê qurbanî bû. دەقیقەن بۆردومانەکانیشیان لە ناوجەرگەی شارەوە دەستی پێکرد. دیارە ڕژێمی بەعس بۆردومانەک خطەیەکی دانابوو بۆ وێرانکردنی ئەم شارە، خطەیەکی سەربازی بوو، چونکە لە بیرمان نەچێ بۆردومانکردنی هەڵەبجە یەکەم جار بە بۆمبی گەورە بە ناپاڵم بۆ ئەوە بوو کە هەموو ئەو دەرگا و پەنجەرانە بشکێنێ بۆ ئەوەی لە کاتی بەکارهێنانی گازی کیمیایی گازەکە بچێتە ناو ماڵەکانەوە. دیار بوو هەدەفی خۆی بەکارهێنا و ئەتوانم بڵێم بە چەند بۆمب بە یەکەم وەجبە بە بۆردومانی مەنتقەی سەرای کرد و ژمارەیەکی زۆر هاوڵاتی لەو بۆردومانە شەهید بوون. دیارە هەموو کەس پەنای بردە بەر ژێرزەمینەکان. ئەوەی کە جێگەی نیگەرانی بوو هیچ مقاومەیەک نەبوو کە نەهێڵێت تەیارەکانی ڕژێمی بەعس دابەزن، یانی بە بەردەوامی پۆل پۆل ئەو فڕۆکانە ئەهاتن و بە نزمیش ئەهاتن و هیچ مقاومەیەک نەبوو لەم شارە کە ڕەدیان باتەوە. دیارە ئەم فڕۆکانە بە بەردەوامی بوو، یانی ئەوە نەبوو بڵێی پۆلێک فڕۆکە بێ و ئیتر کۆتایی پێ بێت. ئەم فڕۆکانە ئەگەڕانەوە دووکەڵ لەسەر ئاسمان کەم نەئەبوو پۆلێکی تر ئەهاتنەوە. بە بەردەوامی بۆمبارانەکان لە هەموو سنوورەکانی هەڵەبجە دەستی پێکرد و دوای سەعات دوو نیو تەقریبەن ڕژێمی بەعس دەستی کرد بە بەکارهێنانی چەکی کیمیایی. ئەرێ. Balafirek dihat û yek jî diçû. Lê barê hemûyan jî kuştin bû. Qîrîn û nalîn bi ser serê Helepçê de dibarandin. خۆی بە بە تەئسیری گازەکە یانی ناڕەحەتی لەسەر ئەوەی کە تۆ نانی نیوەڕۆ نەخۆیت و لەسەر سفرە جێوە ئەڵێن و لە کاتی حەڤەی مانگا ئێوارەکەی شەو لەوێ بیت و گازەکە لێوات و ئێوارەش نان نەخۆیت و بکەویتەوە بەیانی و من داگرتنی ئەڵێم کە هێزم تیا نەبوو بۆ دابەزینەکە هێزم تیا یانی گازەکە لیابوو ئەوەنە ناڕەحەتی کردم دوور بێت لە ڕشتان یانی چاوەمالیاتە بوو وەکو چۆن ئەڵێ شاشم و ڕشانەکەم هەمووی خوێن بوو بەڵام ئەوەی هەوێت یعنی هین نەبێ بڵێ خۆیەوە نییە بڵێ کەس ئاگای لە کەس نەبوو تەشبیات نەبێت تەشبیات نەبێ ئەڵێ ڕۆژیش حەشرە هەست کەس خۆی دەرچێ یعنی بەواقعی ڕێک ئێمە ئەوە هەمووی بینیوێتی کەس ئەوە نەبوو بڵێ وەڵا کاکە من کوڕێکم بە دەستەوە بوو لیا جێ مێڵاوە با بڕۆمەوە بۆی هەموو خەوڵی ئەوە بوو خۆی دەرچی بەڵام ئێمە ئەوە بوو کابراتی کە ئەمان زانی یعنی هینی هەوەمان نییە کە دابەزن دایان بەزن لە پیکەپەکەمان زانی و هەموویان خەوتون. هەر تۆپباران ئەکراین و تۆپبارانیشمان لەسەر بوو زۆر گوێمان لێی نەبوو کەس چاوەڕێی ئەوەیشی نەئەکرد کە حکومەتێک حکومەتی خۆت بێ کیمیاییت بەسەرا بوەشێنێ ئەوە بوو من و دایکم و خەلیل لە ماڵا بووین سەعات تەقریبەن دە و نیو بوو تەیارە قەسفی کرد ڕۆژێکی زۆر ناخۆش بوو زۆر خەفەتاوی بوو زۆر برینداری بوو ئێمە لە ماڵی خۆمان بووین ئاگامان لە ماڵی خوشەکەم نەبوو سعات تقریبان چارەک بۆ دوانزە ناردیان بەدوامانا کە ئێمەش بڕۆین بۆ ماڵی خوشکەکەم لەوێ دەعوەت بووین. قەسفی تە قەسفی تەیارەکان گۆڕان قەسفەکە نوعێکی کەی لێ هات قەسفەکە ئەو هەژێنەرەی نەما یەعنی قەناعەتم نییە هیچ دوژمنێ وای کردبێ لە دوژمنی خۆی لە دونیا کە 25 تەیارە بێتە لاسەر هەڵەبجە 25 کە احتیاط حاضر بوو بێت بۆم بە بۆمبە بێتە لاسەری شارێکی عێراقی وڵاتی خۆت بێ ماڵی خۆت بێ ماڵی کەسم نەدیوە ماڵ و مناڵی خۆی وا کاول بکات 25 تەیارە بەلاسەر هەڵەبجەوە بۆ 25 ڕۆشت و 25 یەک دەقە مەجال نەبوو خەڵک لە قەسفەکە دەرچێت یعنی وات بەرنامەیان دانابوو ئیتر هەڵەبجەیان کردە گۆمی خوێن. جەهانم نازانم ڕۆژی حەشر بوو وەڵا لوێ هەستمان کرد بە بۆنێ مناڵەکان وتیان بۆن تێت هەستمان کرد بە بۆن یەکیان وتی بۆنی لاسیکی سووتیا وتی و یەکیان وتی چی و ئیتر هەر مناڵە لێوە ئەکەوت و هەڵەساوە مناڵ و لێوە کەوت و هەڵەساوە وەڵاوە هەر حاڵێ بێ پەکمان کە وەلحاسڵ کەسمان ئاگامان لە کەسمان نەما هیچ کامان نە مناڵ ئاگای لە دایک و باوک و نە دایک و باوک ئاگای لە مناڵ و کەس هەواڵی کەسی پێ نەوە یانی وەکو ڕۆژی مەحشەرێژن کەس هەواڵی کەسی پێ نی. ئێ کە ئازاو نەبووین هەم تر تایەرەکە و ڕەمی کرەوە سەر هەڵەبجە کیشی بۆ بەخت بوو من هەر نەمزانی هەر نەمزانی دنیا چیە من هەر نەمزانی نا من کوڕیشە نەیزانی فەقیرە منیش بێهۆش کەوت. عەلی و برایم و ستار. سۆزە و حەمیدە و ئامینە ئەوانش هەر لە کیمیاکە ئەمە کچەکەیشم شەشی بوو ئەویش هەر لەگەڵ خۆیان خۆی و مێردەکەی و مناڵەکانی هەر لە ژێرخانەکە دامربوون و لە ژێرخانەکە کیمیاکە وا لێیا بوون هەر لە ژێرخانەکە نەمابوون ئێمەی تر بە کاتینە دەر بەرەو ئێران ڕامان کرد چوون بەرەو ئێران گشتی وە پێ پەتی گشتی وە داماوی وەڵا ساڵێ بوو شەش مانگ شەش مانگ ماینەوە ئیتر هاتین و چوین بۆ بردی نیوان برد بۆ گردەچاڵ و نیوان برد بۆ لە هەولێر و نیوان برد بۆ بایجان و. ئێریشا حەلەبچێ بە ئاوایەکی پلانکری هاتبوو کرن. جارا عەول باڵەفرێن عراقێ هاتن و لە سەر باژێر فڕین و کاغز ئاڤێتن داکوو بزانبن کا با کاغزان بەر bi ku alî ve dibe. Dixwestin ku hela bê bizanibin û bi vî awayî kîmyabaran li her derê bajêr belav bibe. Cara duyem bombeyên napalm hatin avêtin. Cara sêyem jî bombeyên kîmyevî hatin barandin. Her wiha Saddam rê û biwarên ku ji Helepçeyê derdikevin jî bi bombeyan kîmyewî bombe kiribûn. ئیتر هەڵەبجەیان کردە گۆمی خوێن تاکو سەعات چوار و نیو. چارەک بۆ پێنج بوو قەسفەکە گۆڕا خەڵک وتیان وەڵا قەسفەکە گۆڕاوە شکر بۆ خوا کە ناتەقێتەوە تومەدەمە ناپاڵمە ئێمە نازانین ناهینە کیمیابارانە ئەو بوو ئێمە ماڵی خۆمان لە سوچ لە ژێر زەمینەکە هاتین دەرەوە چوین لەگەڵ عیلەکەمانە بەرەو گوندەکەی خۆمان عەبابەی لێ چوینە ئەو لاوە ماڵی کاک فەرەج فەرەجی عەبۆل مەشورە وای پێڵە مدیری مەکتەبە عامە خۆی و خێزانەکەی پاڵیان یابوو بە دیوارەکە و مناڵەکانی سەریان خستبووە سەر کۆشیان کاک جەمال بانگی کردن وتی هەسە با بچین کاک فەرەج کەی وەختی دانیشتنە ئاوای لێکردن هەردووکیان کەوتن ژن و پیاوەکە و مناڵەکانیش هەموویان شەهید بوون لە باوەشیا. ئێمە نزیکی بانگی مەغریب بووبووینەوە لە یەکێ لەو کۆڵانانەی کە تێپەڕین ئاگرێکی زۆر کرابوو نانی ئاگرێکی زۆر هەبوو کە بەهۆی پێم وایە ساروخ و ناپاڵمی فڕۆکەکانی بەعسی ئەو کاتەوە بوو بەو کۆڵانانە تێپەڕمان کرد و بڕیارمان نا لەو وەکو سەدێک وەکو شوێنی ڕێڕەوی ئاوەڕۆی شاری هەڵەبجە بوو لەوێ پەڕینە ئەو بەرەوە بەرەو ئیتیجاهی عەبابەیلێ کەوتینە ڕێ لەو کاتای تر درەنگی کرد و ئێمە شەومان لێ بەسەرهاو هەرچی لامانە کردەوە و ئەمانویست باوکمان ببینین باوکمان دیار نەبوو پاشان دایکم بڕیاریا وتی من ناتوانم بەو شێوە بچین بۆ ئێران ئەبێ بگەڕینەوە باوکت ببینین. تەیارە قەسفی کرد کە قەسفی کرد ئیتر ناوشار هەمووی شڵەژابوو کەس نەیەزانی بۆ کوێ بڕوات هەموو شوێنێکی هەڵەبجەیەکان هەموو شوێنێکی کەسوکاری شەهیدەکان ژێرزەمینێک بوو چوینە ژێر زەمینەکەی خۆمان بە ناپاڵم هەمویانی هەرچی کەسە لە هەڵەبجە هەمووی خستبوە ژێر زەمینەکەوە لەبەرئەوە تاقی هەڵەبجەیی دەرنەچێ بۆیە لە پێشا بە ناپاڵم وەشاندنی و لێیداین دواییش کەس ئاگای و خەبەری لەوە نەبوو کە گوایە کیمیایی بوەشێنرێ نیو سەعات دوای قەسف کردنی تەیارەکان و ئەملاولا چوینە گەڕەکی سەرا ئەم قایمقامیەتەی ئێستا کە ئێستا قایمقامیەتی حازرە جەنابی مەلا عەلی هات بە مکەبەرە جاڕی دا وتی قسەمان هەیە بۆ ئەهلی هەڵەبجە ئازاد کراوین و ئیتر کێشە و مشکیلە نەماوە. ئیتر لەوی ئێران خستمانە گەڵابەی و بردمیان شەل و پەتی تیا بوو مریداری تیا بوو بردمان لە شوێنێ لە ئەم پەڕی پاوەی پێشن لەوێ دایان وەڵا ئیتر لەوێ خزم و شتمان بوو هاتن بە دزیوە بردمیان بۆ ماڵەوە وتی ئیستا من شەل و پەتە بچێ بۆ تاران دەستمان ناکەوێتەوە نایدۆزین و ئەر بردمان لای خۆمان بەرماوە لای خۆمان بە ئاوا وەڵا ئیتر لەوێ کە ئەوانم بیان بێن خەسەخانی کرماشان و خۆیان تەداویشتیان بۆ کرد و تۆزێ لە دوای 50 ڕۆژ ئەوسا ئیتر تۆزێ تۆزە چاوم دڕیوە و هەڵەسام ئەشوڕێ. بەرکەوتەی چەکی کیمیاوی یەکێکیشم لەناو ئەو سەیارە کە دەرچووم، ئێمە چوار نەفەر لەناو ئەو سەیارە دەرچووە. کاتێک کە ڕژێمی سەدام بۆردومانی ناو شاری هەڵەبجەی کرد، یەکەمجار بە تۆپ دەستی پێکرد، ئەوە بوو خەڵک چووە ناو تەنقیحەکە، تەنقیحەکە بوو کاتە پێنج قاتێ بوو، بینای حکومەت بوو، هەمووی چووە ناو ئەوە، تەقریبەن هەزار نەفەرێکی تیا بوو. هەمووی چووە وتی ئێرە باشە کەس تۆپ و شت زۆر هینی ناکا، زۆر تاسیری لێ ناکا. ئیتر کات لەوێ بووین تا سەعات یانزە، یانزە بۆردومانی کرد بە تۆپ. یای لە تەنقیحەکە کە لە تەنقیحەکەی خەڵکەکە وای لێ هاو لە جێی سارخەکانەوە دەرچوو. چوینە ژێرخانی ماڵی خاڵم. لە ژێرخانی ماڵی خاڵەوە ماینەوە تا سەعات سێ. سەعات سێ ئەوە بوو دەستی کرد بە بۆردومان. ئەم جارە بۆردومانی چی دەستی پێکرد؟ بۆردومانی کیمیایی. لە خەڵک وایە هەر بۆردومانی تۆپ و ناپاڵمە. کاتێک کە دوو سێ مناڵمان لەگەڵا بوو ئێمە بەوا زانیمان کیمیایی لەسەر قادرمەی ژێرزەمینەکە کەوتن. کە کەوتن وتمان زیان مناڵان بۆچی کەوتن؟ سەیرەکەین دەم و لوتیان خوێنی لێ هاتووە. سێمانکە ئاسمان بە یەک جار سوور بوو. ئینجا زانیمان کیمیاوی هەمووی لەناو ژێرزەمینەکە هاتە دەرەوە و چوینە سێ سەیارە ئەو پیکابەی کە ئێوە سەیرتان لیا ڕسمتان کرد لەگەڵ دوو داستۆنان لە ماڵی خاڵۆم هاتینە دەرەوە پەڕۆمان تەڕ کرد. Êrîş bi planên leşkerî hatibû kirin. Di meha Adarê de ku saet 16 û nîvan ber mexribê vê ye. Rejîma Baasê dixwest ku hemû xelkê Helepçeyê di tarîtiya şevê de bi mirinê re rû bi rû bihêlê û hemûyan bifetisînê. Di tarîtiya şevê de qîrîn û nalîn tevlî hev dibû. Helepçe bêkes bû. Tu kesî dengê Helepçe nedibihîst. Ji Xwedê pê ve. Wa bizanim lê تا 250 نەفەر کەوتبوو، مانگا کەوتبوو، ئەنواع و ئەشکاڵ خەڵکی قیڕان هاوارێ کرد. گیانی دەرچوو بوو ئیتر ڕۆژی حەشر بوو هەوارە کۆن لەو دیوەی و کەژەوەی شەو گەشتینە ئەوێ لە هەوارە کۆن ئیتر وەزعێکی خراپمە بوو زۆر سەرمان بوو خەریک بوو ڕەقە بووم لەوێ بووم شەو تا سەعات هەشتونەوە ئیتر لە پردێکی لێ دارێکە ئەپەڕیت و بینی عێراق و ئێرانە زۆر بێتاقەت بووم لەوێ وتیان پورم و پورزام و ئەوانە بینیان وتیان ئەمە کوا دایک وەڵا وتم هەمووی شەهید بوو ترەوە دەستیان کرد بە گریانوانە منیش ویستم خۆم خەمە ئاو. کە ڕۆشتین ئەوانیش لەوێ نەمابوون بەجێیان هێشتبووین بەڵام هەندێ خزمی دایکم لەوێ مابوون بەیەکەوە توانیمان ئەو شەوە تەمان تا سەعات نۆ لەو مجەمەعە بووین لە سەعات نۆی شەو بەولاوە لە جادەیەک هەیە لە نێوان شاری هەڵەبجەی شەهید و یانی مجەمەعی زەمەقی و مجەمەعی عەنەب دوایی کە توانم جادەکەتان پیشان بەم بەو شەوە کەوتینە ڕێ بەویا تێپەڕمان کرد هەتا گەیشتینە دێی عەنەب کە لەوێ کیمیاییەکی زۆر ڕژابوو خەڵکێکی زۆر کوژرابوو دیمەنێکی زۆر سامناک و ناخۆشی هەبوو بەو کۆڵانانە تێپەڕمان کرد و بەناو بڵێن دێی عەنەبا لەوێوە لە پشتی عەنەبەوە بۆ لای سەرکەن ڕۆشتین نزیکی هەتا ئەتوانم بڵێم نزیکی یەکی شەو بوو لە بەرەوی بە ترسەوە تێپەڕمانە کرد و زۆر لەسەرخۆ و زۆر جار لای تووشمان کوژانبوویەوە ناڕەحەت بوو هەتا نزیکی یەکی شەو گەیشتینە شوێنێک لەوێ ماینەوە هەتا بەیانی سەعات شەش. ئیتر زۆر هیلاک بووم زۆر ماندوو بووم کە تەیارە ئەهات قەسفی ئەکرد هەر بەو شەوە دوای کیمیاویەکەیش ئەڕۆشتمە سەربان ئەڕۆشتمە سەربانم و بشکم خوایە ساروخێکیش لە خۆم با خۆشم نەجاتم بێ هەرچۆنێ بوو ڕۆژم تەواو نەبوو بوو نەڕۆشتم بوو بە سەعات یەکی شەو چاوم هەستەکەم چاوم کزە بێ یعنی مەترێک کەسم نەیەبینی مەکینەیە هاو پێش ئەوە مەکینەیەک هاو تقریبە یانزە و نیوی شەو بوو پڕ بوو لە خەڵکە ویستم لەگەڵ مەکینەکە بڕۆم بڕۆم بۆ ئێران هەرچیم کرد نەمتوانی دڵم نەهاو جیان بێڵم وتم با منیش هەر بڕۆم لەگەڵ ئەمانە بە هەر نەجاتم بێ نەڕۆشتم دوایەوە تیارەیە هاو یەک ناپاڵمی زۆر ناڕەحەتی وەشان تومەزە مەکینەکە هەرچی تیا بوو بوو هەمووی شەهید بوو بوو لەوێش هەر ڕۆژم تەواو نەبوو بوو نەچووم تقریبا بوو بە دوانزە و نیو یەکی شەو وەزعم زۆر ناڕەحەت بوو ڕشامۆ کە ڕشامۆ زۆر پیس ناڕەحەتی تر ئاگام لە خۆم نەما. ئاوم ئاوم ئەخوارد و خەی بوو بمرم ئاو نێچوە خواردم گوم هەموو دڵۆقی کرد بوو ئاو وتم ئەمەنە دڵۆقی دڵی دڵی کرد بوو نە هەموو دەم چاوم چوو نەوەڵا ئاوم ئەخوارد و ئاوەکە نێچوە ناو سکم هەتا دە ڕۆژ لە ئێرانیش هەر ئاوم بۆ نەیخۆیان ئاوا بوو. ئیتر لەو کاتانە بەردەوام کیمیاوی ئات و بەرە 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 ڕۆژگار تاریک بوو. کە ڕۆژگار کە تاریک بوو ئیتر تاریکەکەی زۆر زۆر بوو لەو کاتانە دایکم هاو دەرگایەکی کردەوە دەرگایەکی کردەوە چوینە ژوورۆ ئێمە خستە ژوورەوە خۆشی لەو کاتە ویستێتی بڕوا بە شوێن برایەکی خاڵ عوسمان میناوە بڕوا بڵێ عوسمان ئێمە لێمان قەوما وەرە بە سەردەم ماوە. Ne tenê insan lê heywan jî bûbûn qurbaniyên kîmyabaranê. Hin kesan jî ji mirina heywanên xwe fêhm kirin ku ew bombeyên kîmyewî ne. ڕۆشتینە ئەولاترۆ ماڵی ئەدیبەخان ئەوان هەمووشیان ئەوانیش شەهید بووبوون. چووینە ئەولاترۆ کۆڵانێکی ئەولاتر کاک وابی هەبوو خەڵکی بیارە بێ وابزانم وابی قەڵویان پێ ئەوت سەیرەکەین ئەو چۆن مریشک سەرەبڕیت ئاوا هەڵەقونێت کەف بە دەمیایەتە دەرەوە و دەستی ئاوا لێکا لە عەرزەکە بەتنی هەڵەقونی ئیتر ئێمە نەمانەزانی هەر کیمیاویە لەوێوە سیارەیەک هات بە سەریعی تەکسی بوو ناوی پێم وایە ئیسەش لە فکرم پێ ناوی کاک شەوکەت بوو. ئەو برایم دەستی لە ڕاگرت جەمال وتی بۆسە بۆسە بزان تومەزانە کیمیایی لێەوە بەناو کیمیاکە هاتووە خەڵکی زۆری بینیوە شەهید بووە نەوەسا لە ترسا ڕۆشت نەوەسا بە ئێمەشی نەوت کیمیاوێ لە جێگەیەکی کەوە بچین علا کولی ئێمە ڕۆشتین گەشتینە چوارڕایەک هەیە لە لای ماڵی کاک تۆفیقی کارەبا بزانن شەهید بووە هەیکەلیان بۆ دروست کردووە مدیر کارەبای هەڵەبجە بوو. هەر کەس bi derdê xwe ve ketibû û tu kesî nizanîbû bê ev çi ye. Her kesî dixwest ku xwe bispêrin çiyê. Dema ku gel ji malên xwe derket û ber bi çiyê ve reviya, dît ku kolan û rêyên bajêr tije tirmên qurbaniyên kîmyabaranê ye. Lewra Saddam berî ku dest bi kîmyabaranê bike rê û biwarên bajêr jî kifş kiribûn û ev der jî dabû ber bombeyên kîmyabaranê. وتیان با بچینە دەرەوە. کە هاتینە دەرەوە لە ئینحیسارەکە، خوا ئەیزانێ ئێمە لە کۆڵانێکا ڕامانەگرت، کە ناپاڵمێک کەشا بە کۆڵانەکەی ترا، بەجارێ ئەو عەرزە ئاوا ئەلەریۆ یانی ئەیبردی وەکو شەپۆلی ئاو ئەیبردی بەم لاوە ئەیبردی بەو لاوە. پاشەوە ئەو خاڵەیەم وتی ماڵی ئەحمەدی ئامۆزام لێرە ژێرخانیشیان هەیە. لە ئینحیسارەکە دەرچووین هاتینە مەکتەبی مەرزەبۆتەوە، ئەلەو کۆڵانەوە کە هاتینە ناوە ئەلێ ماڵی ئەحمەدی ئامۆزامان بوو، ئامۆزای دایکم بوو، ئەویش ڕەحمەتی کردووە و وەفاتی کردووە بە ڕەحمەت بێ. چووینە ناو ژێرخانەکەی ئەوان و سێرەکەین کۆمەڵێک ئینی تیایە، خێزانداری تیایە لەوێ. خەلیلم نارد لەم من وایە، خەلیلم ناردووە بۆ لای خوشک و براکانم دەربچن. خەلیل ترسابوو، ئەو چوار ساڵ لە خۆم مناڵتر بوو بۆ کاتە، لێی دابوو لەگەڵ خەڵکا ڕۆشتبوو بۆ ئێران. منیش ئاگام لێی نییە لە هیچ شتێ، لە هیچ باسێ. بانگی ئێوارە یا لە مزگەوتی شافعی هاتم. وتم کاکە گیان، ئومێد گیان ئێوە دایکی وان هاتن ئومێدیان برد، ئاواتیان برد، بەس من و دوو فەقیتر ماینۆ لە شافعی لە ژێر زەمینەکە. وتم کاکە گیان منیش ئەڕۆم ئێوەیش دەرچن. ئاوا بڕوا کەس نامێنێ لە هەڵەبجە. لە کۆڵانی ماڵی خۆمانەوە نەهاتم، لە کۆڵانەکەی ئەم دیوە هاتم. ناپاڵمێ یابووی بە ماڵی ئەو کاک مستەفا لەم دیوە، من هاتمە سەرۆ سێرم کرد گریان و پرسیارم کرد کاک مستەفا ئەوە خێر؟ وتی وەڵای ئەوە خێرەوە مناڵەکانم لەوێ کوژراون و لەوێ شەهید بوون و ئەوە ناپاڵم یاوێتی بە ماڵەکە وەش حاڵی من. ماڵی عالەم کەس نەما و هەڵەوجە تاقی تیا نەماگە و دنیا کاول بووگە و تەکسی کوا و نەمزانی بە مەوزوع چی چی قۆمیاگە. هۆشم لە لای خۆم نەماو. ئیتر ئەو ڕۆژە ئەو ڕۆژە شانزەی مانگە کە چوین ئەو کۆڵانە نەفەرمان زۆر بوو یعنی سا نەفەرەکان لە دۆجەکە وا کەوتن بە سەرێکاڵی نەفەری کەمی تیای ئەو دۆجەمان پێ بوو لەگەڵ دوو قەمەر داستۆنی حەفتانۆ یەکیانی باوان بۆمانە ئیتر بە حوکمی زۆری نەفەرەکان دوو سێ جار نەفەرمان لێ خستە خوارەوە سایەقەکە نەیتوانی لێ خوڕێ سایەقەکە لێیا کەوت ئیتر کە کەوت ئێمە ماین و شەو لێ ماین و تا بەیانی حەڤەی ما چونکە ئێمە کە سایەقەکە وەکو ئیستاش نەبوو کە سایەق سایەقی بزانێت ئەو دا ناتوانێت لێ خوڕێ وتی من ناتوانم لێ خۆم دابەزێ یەکێکە لێ خوڕێ. ئیتر هەر زۆر هاواری کرد ناوی حەمە غازی ئیستا لە هەولێرە ناوی محەمەد غازیە لە هەولێرە ئیستا جەمال برا گیان باوکە ڕۆی ترەی قیڕان وتم بەو کوڕ و کچەکە وتم ئەو کوڕەم بە بانگ کرد من چاوم نەیبینی تر زۆریش مێش کوشتم بێتاقەتی کردم بایان کرد وتم کاک ئیسماعیل ئێوە دەستان خۆش بێت ئەمە خزمی خۆمە با پشتێنێکی بەسە دەستم ڕایە کێشام وتی حەمە جەمال چوومەتە سەر جەمال جەمال مردووە وتم بەڵێ. Gundê Eneb yek ji wan rêyê revê bû ku nêzîkî 700 kesî jiyana xwe tê de ji dest daye. Gundê Ebabîl jî rêyeke revêyê din bû û 700 mal hatibûn bombebaran kirin û paqijkirin ji ser nexşê. تراکتۆرێک لە ڕای خوا خەڵکی زۆری هەڵکرد ناوی حەسەن زیرەک بوو کوڕەکە. پیاوەتیدار بوو لەوانەیە 200 نەفەری کردبێتە تراکتۆرەکەی لەبەرەی خەڵک بدەرکات بەڵێ تراکتۆر وەرگەڕا کەوتە خوارەوە لە کەژەکە حەسەن زیرەک خۆی سایەق بوو دەستی بوو بە ژێر ینی مەکینەکەوە دوو شێلمان بوو بە دەستیەوە من نەمەبینی هاوارێ کرد کەسوکارەکەی هاواریان نەکرد ئەی توخوا وەرن بەدەم حەسەن زیرەک و حەسەن زیرەک مرد کەس هەقی نەبوو. Kîmyabaranê bêhtir tesîr li kezeb û çavên mirovan dikir. Kesên ku vereşiyan baştir bûbûn. Dema ku leşkerên Îranê hatin û derzî li wan kesên birîndar xistin jî gelek kes bi vî awayî ji mirinê xilas bû. Axirî lewê fûran da îtidayên girtîn hatin fawta nêbin bo Taran lewê xizman peya bû tînayal bîbe wela be dizî û minyan dizî we be kol xismiyan û seyareyê ku li çar li betaniya minyan bird û be malê xwe ya xizmekan دوای بۆ بەیانی تر بردمیان بۆ کرماشان دەرزی و خەسەخانە خەسەخانە و ئەملا و ئەولا و 55 ڕۆژ لەوێ لەسەر جێگە کەوتم تر چاوم نەبوو هیچم نەبوو بەر خاتری خوا خەڵک خزمەتێ کرد. هەتا ئێمە خاڵۆژنمان لەگەڵا بوو ئەو ڕێنمونیە کردین وتی بڕۆن لەو ماڵە تۆزی ئاو بێنن من تەقەما لە دەرگای ماڵەکە هەمووی جەنازە بوو کەوتبوو ئەو کاتە ئەقڵم هەرەوە نەپێشکا وتی بۆ ناڕۆی ئاو بێنی وتم هەموویان خەوتن وتی نەخەوتن هەموویان مردوون ئیترەوە بچین تەشتێکی نان هەبوو ئاومان تێکرد و هێنامانە دەرە ئەم قاچم قازی خەرتە لێ یابوو ئیسەش کەمێ پێوەی دیارە کاتێ کە من ئەمیست لە پیکابەکە بێمە خوار و بەلای ئەمان ئەحمەدی ناتقی ڕەسمێ گرت هەتا من لە ڕسمەکە سەرم داخست وتم با لە ڕسمەکە دەرنەچێت تر نەوزانی ئەم ڕۆژنامەنووسە و هاتوو بە ئیشی خۆی چەند جار ئێمەیان خستە ناو سەیارەوە ئێمەش وتمان یا ئەبێ بە مردن بێ یا بە ژیان بێ بێ لەگەڵمان نابین ئیتر وتیان با ئێوە بەرین دوای ئەوانیش بە ماشین یەن. دواجار تیمەکانی تەندروستی ئێرانی هاتبوونە ناو هەڵەبجەوە و لەگەڵ ڕۆژنامەنووسە ئێرانیەکانا خەریکی وێنەگرتنی خۆیان بوون و بە دوای بریندارەکان ناگەڕان. دیارە ئێمەشیان لەو کاتەیا بەدی کردبوو و ئێمەیان لە ئۆتۆمبیلەکە داگرت و بە ئۆتۆمبیلی تایبەتی خۆیان ئێمەیان بردە دەرەوەی هەڵەبجە و لەوێ هەلیکۆپتەری ئێرانی لێبوو و بەڕێیان کردین بۆ لە نەخۆشخانەکانی وڵاتی ئێران. ئیرانێ ئالیکاریەکە پەر مەزن دا برینداران. خەلکێ حەلەبچێ دبێژێ ئەگەر کو لەشکرێن ئیرانێ مودەخەلە نەکربوونا وێ هەژمارا قوربانیان سێ قەت ببوویا. Rojnamevanên cîhanî jî bi alîkariya helîkopterên Îranê gihiştine cihê bûyerê û cîhan pê hesandin ku li Helebçeyê qetlîam heye, sûcê mirovahiyê heye. Îro jî hikûmeta Kurdistanê peykerê rojnamevanekî şehîdê vê bûyerê Ramazan Öztürk çêkiriye û li hewşa Muzeya Şehîdan çikandiye. ئەوە بوو من لە بردمیانە خەسخانەی پاوە لە خەسخانەی پاوە بووم تقریبا پێنج ڕۆژ کوڕێک هاوتی خزمێکی ئێرانیمان وتی مەحەمە وتم بەڵێ وتی مژدەم بەرێ عوسمانی براو ماوە وتم وەڵی باوەڕ ناکەم وتی بەخوا. مەنتیقەی هەورامانا پێوتێ تاوێرە گەیشتینە نزیکی ئەو شوێنە دیسان لەوێ ماینەوە تا دوای عەسر لە دوای عەسر ئەو کاتە ئۆتۆمبیلی سەربازی ڕژێمی ئێرانی خەڵکیانە گواستەوە بۆ بۆ ئێران یەکێک لەو ئۆتۆمبیلانەش کە خەڵکێکی زۆری تیابوو ئێمەش جێمان بوویەوە من و دایکم و تەمەن باوکمەن وەفاتی کردبوو من و دایکم و خاڵم بووین ئەو کاتە لەوێ گە بە یەک گەیشتبووین. وەڵا ئیتر هاتینە ئۆردوگا لە ئۆردوگا تەقریبی شەش مانگ بوو حەو مانگ بوو ئەوە نەماینە لە ئۆردوگا بە ڕەزالەت و بە داماوی و بە قوڕبەسەری و دواتر عەفاتێکی یە هاتین و هاتین و بردینی فڕێیاین لە نازانم باینجانە کوێیە لە ناو دڕکوداڵە فڕێیاین ئیتر خوا بزانێ چیمان بەسەر هاو لێش ماین و بە هەر حاڵ نیوەی بریا بۆ هەولێر و نازانم گردە چاڵ و کوێ و نیوەشی خۆی دزیەوە بە دزی هاو بۆ ئەم شارانە ئیتر بەخوا کارێکیان بەسەر هاوردین مەر حەر بەسەر خۆمان هاتین. وەڵا بە دزی و منیان دزیوە بە کۆڵ خستمیانە سەیارەیەک و لە چوار لە بەتانیا منیان بردەوە بە ماڵی خۆیان خزمەکان دوای بۆ بەیانی تر بردمیان بۆ کرماشان دەرزی و خەسەخانە خەسەخانە و ئەملا و ئەولا و 55 ڕۆژ لەوێ لەسەر جێگە کەوتم. ئیترەوە بچووین تەشتێکی نان هەبوو ئاومان تێکرد و هێنامانە دەرە. ئەم قاچم قازی خەرتە لێ یابوو ئیسەش کەمێ پێوەی دیارە. کاتێ کە من ئەمیست لە پیکابەکە بێمە خوار و بەلای ئەمان ئەحمەدی ناتقی ڕەسمێ گرت. هەتا من لە ڕسمەکە سەرم داخست وتم با لە ڕسمەکە دەرنەچێ تر نەوزانی ئەم ڕۆژنامەنووسە و هاتوو بە ئیشی خۆی. چەند جار ئێمەیان خستە ناو سەیارەوە ئێمەش وتمان یا ئەبێ بە مردن بێ یا بە ژیان بێ بێ لەگەڵمان نابین. ئیتر وتیان با ئێوە بەرین دوای ئەوانیش بە ماشین یەنین. ئێمە سوپاس و دەستخۆشی لەو ڕۆژنامەنووسانە ئەکەین کە بەشدار بوون یەکێ لەوانە ئەحمەدی ناتقی بوو یەکەم ڕۆژنامەنووسی ئێرانی بوو. ئینجا ڕەمەزان ئوزتورک بوو کوردی تورکیا بوو هەژدەی سێ لەگەڵ سیڤانا ڕۆژنامەنووسێکی سویدی بوو لە ئێران و هاتن یعنی دوو ڕۆژ دوای کارەساتەکە ئەم وێنانە ئەم ڕسمانەکەی گیراوە حەڤەی مانگ گیراوە حەچی لە شانزەی مانگە نەگیراوە ئەگەر ئەو ڕۆژنامەنووسان نەبوونایە کارەساتی هەڵەبجەش گومە بووە کۆ ئەنفالەکە بوایە بماوە تا هەڵەبجەیەگەی کیمیای لێیاوە. دواجار تیمەکانی تەندروستی ئێرانی هاتبوونە ناو هەڵەبجەوە. و لەگەڵ ڕۆژنامەنووسە ئێرانیەکانا خەریکی وێنەگرتنی خۆیان بوون و بە دوای بریندارەکان ناگەڕان، دیارە ئێمەشیان لەو کاتەیا بەدی کردبوو و ئێمەیان لە ئۆتۆمبیلەکە داگرت و بە ئۆتۆمبیلی تایبەتی خۆیان ئێمەیان بردە دەرەوەی هەڵەبجە و لەوێ هەلیکۆپتەری ئێرانی لێبوو و بەڕێیان کردین بۆ لە نەخۆشخانەکانی وڵاتی ئێران. کۆمەلەیا قوربانیان حەلەبچەیێ گەلەک حەول دایە کو سەدام وەرێ جەزا کرن. لێ مخابن جەزاکرنا وی نە ji ber sûcê qetlîama Helebçeyê bû. Ew ji ber kuştina hin Şîiyeyên Iraqê hate darvekirin. وەڵای ئێمە هەر یەکەم ڕۆژ کە ئاوارە بووین ئەو ڕووداوە ناخۆشە بەسەر ئێمە هات ئەتوان بڵێم خۆزگەی ئەوەمان ئەخواست ڕۆژێ بێتە پێشەوە کە ئێمە یعنی ڕسوایی و شکستی سەدام و حیزبی بەعس ببینین بەڵام بەداخەوە یعنی ئەو شکست و ڕسواییە ئەوەندە درێژەی خایاند ئەو کاریگەری خۆشی لەسەر دڵی ئێمە نەما یعنی مەسەلەن بۆ نمونە دوای پ ساڵ دوای ڕووداوی کیمیابارانی هەڵەبجە یعنی حیزبی بەعس دەڕوخێ وایە چکە لە ساڵی هەشت ئەوان کیمیابارانیان وەشانەوە 2023 حزبی بەعس دەڕوخێ کە دەکاتە پ ساڵ دوای چەند ساڵێکی تریش یعنی نزیکەی هەژدە ساڵی خایان هەژدە ساڵی خایان تا بڵێن سەدامیان ئیعدام کرد یعنی ئەو هەستەی کە هەمان بوو لەو سەرتاوە بۆ هەنی خۆشحاڵ بین زۆر بە لە سێدارەدانی سەدام ئەو خۆشحاڵیەن بەو شێوە نەما لەبەرەوەی زۆر دواکە و تۆڵەکە. دەستەیەکمان دروست کرد و قۆناغ بە قۆناغ لەگەڵ هەڵبژاردنەکان ئەو دەستەیە ئێستا ناوی نراوە کۆمەڵەی قوربانیانی کیمیاباران، من ئێستا بەرپرسی ئەو کۆمەڵەیەم کە مەبەست لەم دروستکردنی ئەم کۆمەڵەیە تەنها ناساندنی ئەو زوڵمەیە بەرامبەر بەم شارە کراوە و پردێکی پەیوەندیش بین لە نێوان داواکارییەکانی کەسوکاری شەهیدان و بەرپرسانی هەرێمی کوردستان. بە خۆشحاڵیەوە توانم تا ڕادەیەک توانیومانە ئەو پەیامە بگەیەنین، لەبەر ئەوەی کاتی خۆی ڕژێمی بەعس ئەو تاوانەی ئەنجامدا بەرامبەر بەم شار و بە گەلی کورد نەیهێڵا یانی بە شێوەیەک ئەو تاوانە بناسێنرێت و بەرژەوەندی نێودەوڵەتیش وابوو ئەو گەلانەی کە بە ناوی ئاشتیخواز و بە ناوی پاراستنی مافی مرۆڤەوە کاریانە کرد چاویان لەو تاوانە نوقان بوو. بۆیە ئەرکی ئێمەی کەسوکاری شەهیدان و کۆمەڵەکەمانە کە بتوانین ئەم ئەم زوڵمەی کە کراوە لە مرۆڤایەتی لە گەلێک و لە شارێک بیناسێنین بە دنیای دەرەوە بۆ ئەوەی دووبارە نەبێتەوە بۆی ئەم تاوانە بەرامبەر بە مرۆڤایەتی دووبارە نەبێتەوە. هێڤیا هەموویان ئەوە کو جارەکە دن کەراسەتەکە وسا نێژین و دووبارە نەبن. Ji ber vê yekê jî di her qadê de êşa Helebçeyê tînin ziman. Iraqa niha berhema keraseta Helebçeyê ye. Serokê Komeleyê Kak Loqman Ebdulqadîr Mihemed wiha gazî Kurdan dike, Kareseta Helebçeyê bi cîhanê bidin naskirin. Sedema kerasetê û bêdengiya cîhanê jî ew bû ku em ne xwedî dewlet bûn. Lê Helebçe û ew helwesta wê bi xwe ji bo gavên dewletbûyîna Kurdan bû. تراژیدیایەکی زۆر سەختە بۆ خۆی ڕووداوێکی زۆر ناسۆر و ناڕەحەتە بە نسبەت هەر کەسێکەوە چکە ڕووداوەکان هەرچەند بە یەک ڕووداو ناوزەد کراوە پێی دەوترێ ڕووداوی کیمیابارانی هەڵەبجە بەڵام هەر کەسێک کە لەو کاتە هەست و هۆشی لای خۆی بووبێ و لە ڕووداوەکان تێگەیشتبێ چیرۆکێکی تایبەتی هەیە منیش بۆ خۆم لەو کاتە لە سێی ناوەندی بووم ئەتوان بڵێم تەواوی ڕووداوەکەم لە بیرە و زۆرە لە هۆکاری ڕووداوەکانیش بڵێن ئاگادارم حاڵەتێکی ناڕەحەت بووە کە هەر کەس بدوێنی ئەو برینەی دووبارە ینی دووبارە دروستە بێتەوە و حاڵەتێکی ناخۆشە کە بە ئاسانی ناکرێ فەرامۆش کرێ ئەمە بە کورتی ئەو ڕووداوە بوو کە بەسەر ئێمەدا هاتبوو ئەتوانن ئەگەر پرسیارێکی تریشتان هەبێ لە خزمەتانا بم. کارەساتی شانزەی سێ کارەساتێکی زۆر گەورەیە، کارەساتێکە کە لە تەواوی دونیایا دەنگی داوەتەوە و باس کراوە و نەهامەتیەکانی لێرە و لەوێ خەڵک ئەیبیسێت لە ناخەوە هەست بە ئازاری هەڵەبجەیەکە. ئێمە ئەگەر بەر لەوەی کە باس لە کارەساتی گەورەی ساڵی 1988 بکەین، باس لە کارەساتی شانزەی سێ بکەین. ئارمانج ئەو بوو کو باجارê Helebçeyê werê tunekirin، wêrankirin û paqijkirin ji ser xerîteyê. Ji ber vê yekê bi navê Helebçeyê bajarekî nû hatibû avakirin. Li vî bajarê jî hin kes hatibûn bicihkirin û mal ji wan re hatibûn avakirin. Piştî sê salan xelkê Helepçeyê vegeriyan mala xwe. Lê Helepçe bûbû cih û warê mişk û maran. Bajar wêran bûbû. Rewş ئێمە لەگەڵ دوو لە ڕوویەوە پەڕژینێکی قایم بێ ئیحترامن بۆ ئێوە لەگەڵ حەیوانات دەژیاین لێرە شەو نەبوو پێنج شەش مار نەکوژین لەناو هەلەبجە مارە زانین چییە؟ خەڵکی هەڵەبجە بە لەتە بلۆک و بە قوڕ خانووی کرد هاتینەوە یعنی وەزعێکمان هەبوو جوولەکەش وەزعی وای نەبوو کە ئەم عەرەبانە کە ئیسا هاتوون بۆ ئێرە ئاواران ئەوانە ئیسر پاشان لە چاو ئێمە خەڵکی هەڵەبجە کە ماڵی کاول بوو خەڵکەکەی تیاچوو ئێمە ماڵەکەشمان تیاچوو لێرە من دووجار تا ئێستا دووجار سێ جار ماڵمان کردو هەر کاول بوو هەڵەبجە نە ماڵی مابوو ئێستا من قەبرستانی خۆم نازانم لە کوێیە لەوە نەزانم 500 450 کردویانتە ناو قەبرێک ئەمە دوسێ ساڵە لە هەڵەبجە تقریبا لە 2010 باش خەڵکی هەڵەبجە ژیانی باش. شەڕەکەی کوێت بەسەر هات لەو وەختە ئیتر دەستان لە هەڵەبجە هەڵگرت بەڵام هەمووی ئیتر تاکە تاکەی ماڵ مابوو فریای ڕووخان هەموویان ڕووخان بۆم و تاڵان شتمان هەموو ڕۆی ماڵ و هەموو شتێکمان ڕۆی. Darvekirina Seddam miriyên wan paşve neanîne û êşa wan kêm nekiriye lê dilê wan piçekî rehet kiriye. ئێمە هەموو پاقلاوەمان بەخشیوە چیمان کرد هەموو پاقلاوەمان بەشخی هەموو خێرمان کرد هەموو مەولوم کرد من سێ حەیوانم سەر بڕی ئەو وەختە کە تۆپی. وەڵای ئێمە ئەمە هەر لە دنیا ئەوەی کە بەسەر کەسوکاری ئێمە هاو بەسەر سەدامیشا هاو یەعنی ئێمە دایک و باوکمان بۆ شێوە جێڵا سەدام حوسێنیش بە هەمان شێوە خۆیان لە کونێکا دەرهێنا مناڵەکانیش لە شوێنێکا کوژران ئەمە خوای گەورە هەر لە دنیا حەقی لێ سەند ئەوە زۆر شتێکی دڵخۆشکەرە بوو بۆ ئێمە لەو کاتەشا کە عەلی حەسەن مەجیدیان عیدام کرد. وەڵای ئێمە هەر یەکەم ڕۆژ کە ئاوارە بووین ئەو ڕووداوە ناخۆشە بەسەر ئێمە هات ئەتوان بڵێم خۆزگەی ئەوەمان ئەخواست ڕۆژێ بێتە پێشەوە کە ئێمە یانی ڕسوایی و شکستی سەدام و حیزبی بەعس ببینین بەڵام بەداخەوە یانی ئەو شکست و ڕسواییە ئەوەندە درێژەی خایاند ئەو کاریگەری خۆشی لەسەر دڵی ئێمە نەما. وەڵایی زۆرم پێ خۆش بوو کە سەدام گیرا بەس لەوە خۆشتر من ئەوە بوو کە خۆم چووم لە دادگایەکە عەلی کیمیایم بینی بە زەلیلی یعنی بەزەیم پیا هاتوو محەممەد عرەبی وتی بە من وتی کاک محەممەد ڕێز دادگا وتی عەلی کیمیایی بەمای بێ لە هەڵەبجە بگوژی وتم نەوەڵا تی بۆ وتم گوناحە خوێنی ئەو شتە پیسە بەری بەسەر و خوێنی شەهیدانا بڕژێنی بیبەن لە لای خۆیان بیکوژن ئەم شتە پیسە با لای خۆیان بێت. Lê tevî van planên hovane Helepçe tune nebû. Îro dîsa zarok li kolanên wê dileyîzin û li baxên wê nêrgîz şîn dibin. Vaye Helepçe bû parêzgeh û vaye dîsa roj wê bi şewqa xwe ronî bike.